برام داخڵ بووە. دیاری جان ئێستا بە ئەوانی تر مەکەرەوە بە هەر ڕسمەکەی کە ئاسمانیش بێ. بەڵێ ئازیزانم خۆشەویستانم خۆشحاڵم لە گەڕای میدیا لە بەرنمەیەکی تایبەت ئێمە خزمەتان بەرنمەیەک تایبەت بە ئەدەبیات و بە شعر بە شعری میللی ئەمڕۆ لە ستۆدیۆی گەڕیانم بەرنمەیەمان جیاوازترە دەمێکە چاوەڕێی بەرنامەی گوڵشەنی شعرین بەڕاستی ماوەیەکە لێتان دابڕاوین کۆمەڵێ لە بەرنامەکانمان وەستا بوو چاوەڕێ وین لە وەرزێکی نوێ بینەوە خزمەتان بەڵام هەندێک جار میوانێکی زۆر تایبەت کە دێت ناکرێ ئێمە بوەستین لەسەر ئەو بەرنامانە بە نمونە ئەمڕۆ شاعیری ناودار لە ڕۆژهەڵات و لە باشووریش ئەویش کاک عوسمان ئاوارەیە کە لە شاری مەریوان لەو دوی زرێبارەوە هاتۆتە ناو ستۆدیۆکانی گەڕیان من بە گەرمی بەخێرهاتنەکەم کاک عوسمان جان بەخێر بێی. زۆر سوپاستان ئەکەم. بەخێر بێی ئەخوا ئەمڕۆ زۆر خۆشحاڵ بووین کە لە خزمەتی بەڕێزتا بین. من سوپاسی جەنابتان ئەکەم بۆ ئەو زەحمەتەی کێشاوتانە و برادەرانی وێنەگر زۆر سوپاستان ئەکەم. سوپاس بۆ تۆ خاڵ عوسمان جان. لە ڕاستیا من هەمیشە بەدەر لەوەی کە ئێمە ناسیاوی لەوانەیە خزمایەتێکیش هەبێ لەگەڵ خاڵ عوسمانە بەڵام من هەمیشە لە پەیجەکەی خۆیەوە شعرە جوانەکانی خوێنمەوە و ئەو دایمە لە ساباتی پێنجوێن و لە پەیجەکەی خۆی شعری زۆر جوان جوان بڵاوەکاتەوە و ماوەیەکی زۆرە شعرە نووسێ دوێنێ دیارە بەدەم قسەکردنەوە هەندیشی بۆ باس کردم کە چەند ساڵە شعرە نووسێ و ساڵی کەی دەستی پێکردووە ئەمەی خۆدەوە بە بینەران بڵێ. وەڵا من هەر لە مناڵیم و خولیای شعر و ئەدەبیات بووم زۆر بە دڵگەرمی و پێشوازیم کردووە لە شعر و ئەدەبیات لە سنفی چواری ئیبتیدایی و لە مەکتەبی بلکان لە پێنجوێن کە خوێندوومە هۆگری شعر و هۆنراوە بووم. زۆر خۆشحاڵم هیوادارم ئەمڕۆ لە بێبەشمان نەکەی لە شعرە جوانەکانێ ئەگەر پێت خۆش بێ بچینە لای یەکەم شعرت ئەگەر بۆت ئامادە کرد هەر شعرێکیان بێ پێشکەشمان کەی دواتر هێدی هێدی ئەچینە ناو بەرنامەکەوە ئەمە تەنها ئەمانەوێت بیسەران و بینەران ئاشنا بکەین بە یەکێ لە هۆنراوە جوانەکانی خاڵ عوسمان. هۆنراوەیەک لە ژێر سەردێڕی ڕەسمی دنیا. ئەزانی ڕەسمی دنیا پێچەوانە دانراوە. ئەزانی ڕەسمی دنیا پێچەوانە دانراوە. درۆ دەوری هەیە وەڵڵا خراپە قابیلە و باوە. چەمەن وشکە، شەتاوان دێمەکارن. دێمەکار زۆم و سەرسەوزە چلۆن ئاوی تێکراوە. لاوێکی هوشیارم بینی باڵای ئەلفی وەکوو چین بوو. کەچی پیرم ئەبینم من کەوا کە تازە خاڵی لێداوە. لەگەڵ زاری ژیام وا سەرچۆپی چەمەریان پێدام. دوو چاوی پڕ لە ئەسرینم نمی خوێن تیا قەتیس ماوە. تەماشای گۆشەگیرم کرد لە گۆشەی مەینەتا فەرمووی وا یەکم چۆتە پاڵ سفر و کە سفرم ڕێ نەبراوە. سین و لام برد لە لای واو و کەچی جوابم وا بیست لە جێی سەدای زایەڵەی زێوڵێومیم هەمیشە باوە و بڵاوە. سەرم قورسە تا ئەتوانم ئەقیڕێنم بە گوێی دڵدا سەرم قورسە تا ئەتوانم ئەقیڕێنم بە گوێی دڵدا پێم وت ئەم دووخە نابارە لە ملی تۆش ئاڵێنراوە بێکەسان فەرموویان دایم سەری خۆم هەڵەگرم بێکەس منیش لە داخا ژینی خۆم ئیتر ئەیدەم بەدەم باوە ئەبەد حاڵی نەبی چاکە زیان بەخشە لە ڕێی ژینا تەشی بادانی ئەم بەم جۆرە هەمیشە خوریە و خاوە. زەمانە خۆی کەچ و ملکەچ باڵا کەچ بوو بە ئەم ژینە ناسۆری و ناهەقی و نابین بە بەر هەقیاندا ئەداوە. شیوەنی مەرگمە و شام کەچی ئەمڕۆ بە مەسرووری کەژاوەی بووکی سەرشێتی لە بەر ماڵی ئەگێڕاوە. دە ڕەبی وێران بێ ماڵت فەلەک بۆ کاری نابارت زانا خامەی لە دەستدا کەوت ڕێگای گشت زۆم و قڕاوە سرم قورسە تا ئەتوانم ئەقیڕێنم بە گوێی دڵدا پێم وت ئەم دووخە نابارە لە ملی تۆش ئاڵێنراوە وتی ئاوارە کە بێ و ڕێ و واو و ئەلف کە بێ کەڵکە ئێستا باوک لە جێی کوڕە و کوڕیان لە جێگەی داناوە ئەجەل لە ڕێ تا وەستاوم مدەتێکە دەسا زوو بە هەزاران ئەدیبت تیابر ئەدی ئاوارە بۆ ماوە. بەداخەوە بۆ نازناوی ئاوارە خاڵە عوسمان زۆر سپاستان ئەکەم. ئەمەوێ نازناوی ئاوارەیە بۆ باس بکەی بۆچی نازناوی ئاوارە کاکە دیاریە گەر ژمارە سێ تۆز کەم بکەیتەوە دەنگی کا عوسمان ژمارە ڕقم سێ لە تراچینەکەیە خاڵە عوسمان جان نازناوی ئاوارە بۆچی؟ وەڵا ئێمە بە عام کورد کورد هەر ئاوارە بوو هەر ئاوارە بووین بەڵام ئەڵبەتە ئاوارە لەگەڵ ئاوارەیەکی تریشا فەرقەکە من هەر لە درێژایی ژیانما کە مناڵ بووم لە باوشی دایکما خستومیانتە باوشیان و کۆچەڵ کۆچم کردووە هەتا ئیسا هەر ئاوارە بووم ئیتر لە کاتی پێگەیشتنی خۆیشما و ژن و مناڵم پێکانی لە دوای ئەوە هەتا ئیسە 49 کۆچم کردووە. هیچ نەکرد 49 کۆچ. 49 کۆچم کردووە. ئەم 49 کۆچە لە ئێراق و لە ئێران. زێدی باو باپیران پێنجوێن بوو. دوای ئەوە بۆ کوێ؟ دوای ئەوە بۆ مەریوان. بۆ مەریوان لە مەریوان بۆ پێنجوێن لە پێنجوێن بۆ سلێمانی دووبارە لە سلێمانی بۆ مەریوان لە مەریوان بۆ سنە لە سنە بۆ ماڵم لە تاران بووە ماڵم لە جەهرۆم بووە 26 سەعات لە کاتی پێشمەرگایەتیشەوە هیچ کەپر و ژێر کەپر و ئەویشە با بێسێ لە تاران و 26 سەعات جەهرۆم دوورە بە منشا ماڵم لە بیجار بووە لە بانە بووە لە سەقز بووم لە سنە بووم لە مەریوان بووم لە سێساغ و پێنجوێن و سلێمانی بووم ئیتر 49 کۆچم کردووە. یاخوا ئیتر لەمەولا بە ئارامی بژیت و یعنی کۆچی تێ نەکەویت هەر ئیشەڵا بە ئیستقرار و بە زۆر سپاسدارەکەم شتێکی زۆر عەجایبیش دوای 49 کۆچەکە کە. کە جێگیر بووم بە تەواوی لە مەریوان و خانووم کڕی، مناڵەکانیان و باوە کەی ئەڕۆین؟ وتم ئیتر تەواو ناڕۆین، ئاخر کۆچمان وەڵا کرد. قوربان ئەوە بەشی هونەرمەند و شاعیر هەر ئاوا بووە، هەر لە کۆنەوە تۆ سەیری قانعی شاعیر بکە، تۆ سەیری حەسەن زیرەکی نەمر بکە، بزانە هەر ڕۆژی گەڕیدە بووە لە شوێنێک. خاتوو لێوان کۆیی شاعیر لە کۆیە وەڵا سڵاو لە ئێوە بەخێر بێنەوە سوپاس خاتوو لێوان گیان. مەجید زیرەکی هونەرمەند لە گەرمیانەوە لە شاری کەلار سڵاو و ڕێز و حورمەتی هەیە بۆ ئێوە. کاک سامان کەریم لە هۆڵەنداوە تا لای بەڕێزتان ڕێز و سڵاو و حورمەتم هەیە بۆتان دەستتان خۆش بێ زۆر سوپاس کاکە سامان گیان. کاک مەجید زیرەک ئەڵێ من تا ئێستا 14 جار ماڵم گواستوێتەوە. بەخوا کاکە مەجید گیان هەموو بەشمان هەر ئەوەیە بۆیە خاڵە عوسمانیش باسی ئەوی کرد. ئەمڕۆ خەمەکانمان لەگەڵ مۆسیقا و شعرا بە باکەین بزانین خاڵە عوسمان چیترمان بۆ ئامادەکە لە شعرە جوانەکانی. من من سپاسی ئەو بینەرانە ئەکەم، زۆر سپاسیان ئەکەم و ڕێز و سڵاوم بۆیان هەیە. لە زۆر شوێنەوە بینەرمانن، بە تایبەتی ئەوە خاتوو لێوان هەر شاعیرە و کاکە مەجید زیرەک هونەرمەندێکی دێرینە و کاکە سامان لە هۆڵەندا هەمیشە بینەرمە و پشتیوانمانە. خاڵە عوسمان جارێ بە ناو شعرەکان ئاگەڕێ زۆر جار لە شعر لە شاعرەکان ئەپرسم شعرێکیان هەیە لەوی ترێ خۆشتر بێ یعنی تۆ شعرێکی بازێکیان ئەڵێ هەموو شعرەکانم وەکو یەک خۆشەوێ لەبەرەوە هەرچی شعرێکمان پێشکەش بکەی بۆ ئێمە هەر نوێیە هەر خۆشە بە زیارە خۆت بەدێ بە دوای ئەو شعرانە گەڕێ کە مەبەستە. ئەرەوەڵا شعرەکان هەمویان بڵێم چونکە شاعیر ماندوو بێ لەگەڵ تا شعرێک یەتە بوون زۆر هەر ڕاستە ئاسان نییە بەڵێ هەندێک کەشی بەسەراتێکی هەیە لەبەرەوە هەر شعرێکمان پێشکەش کەی بۆ ئێمە وەکو یەکە. هۆنراوەیەکی تر لەژێر سەردێڕی شارای ژیان. خاکی ژێر پێی کەسێ ببا لە ژێر پێتا سەری دانێ باری کۆڵی کەسێ بگرە بگرێ خەمت لەسەر دانێ چیای هەزار لە دوو دانە حیساب ئەکرێ لە هەزاران تەیران هەڵگری بەردان بوون لە لای نەبی لەسەر دانێ. فیداکاری تەیری برسی ئەچن لە بۆ سەر تاڵ و داو مەجالی مەجبوری وای کرد ملیان بشکێ لەسەر دانێ چوار بە یەک و یەکیش بە چوار حیساب ئەکرێ هەقی تۆڵە زەخمی کۆنم نوێ ئەکاتۆ ژان شکێنە لەسەر دانێ. ئەگەر زانیت کە ئاوارە نەزان بێژە بێژ بوو لە ئەدەبیات وەکو مەڵۆی ڕۆژی باڕەش سەنگی سەنگین لەسەر دانێ. هۆنراوەیەکی تر لەژێر سەردێڵی چی بڵێم؟ چی بڵێم ئیمڕۆ کە شێعرم بێ ڕەواجن دڵ و دەستم ئەڵێی مەکۆی هەلاجن ئەلەرزێن و ئەڵێی چڵی سەراون. سەمەردار و بە باڵا داری کاجن. ئەگەرچی ئیمڕۆکە دەسە و نەزەرمان، بەڵام بەخوا سبەی قابیل بە تاجن. هۆنراوەیەک لە ژێر سەردێڕی دەستی دەسەڵات. دەستی دەسەڵاتە تا کەی ئەم قەومی کوردە ئاوا بێ مەحکومی دەستی ناهەقی هەقیشیان لەبەر چاوا بێ بە ناشکوریم لێ تێ مەگە گوێت لە هاوارمان خنیوە ڕۆژهەڵات ڕۆژی بێ ڕۆژ بێ و ڕۆژاواش ڕۆژی ئاوا بێ. گەر دەسەڵاتی تۆم بوایە نخون دەمە و نخون مەکرد دنیا نەمەهێشت زوڵمی زاڵمان لە ملی گەنج و لاوا بێ گەر دەسەڵاتی تۆم بوایە ئاسمان و ئەرزم لێک ئەدا دایک بە نێزە بکوژرێ مەمکی لە دەمی ساوا بێ. گەر دەسەڵاتی تۆم بوایە دەریامەکرد بە گژ ڕۆژا ئافرەتی کورد لە ژێر دەستی زۆردارانی ناپیاوا بێ. گەر دەسەڵاتی تۆم بوایە وازمەهێنا لە دەسەڵات ڕۆڵەی کورد سەرگەردان و وێڵ لە دەشتی سیبە و فاوا بێ. گەر دەسەڵاتی تۆم بوایە چۆن قانونی خۆم تێک ئەدا هەڵقرچێ خاکی گەرمەسێر کوردستان لە هەتاوا بێ. گەر دەسەڵاتی تۆم بوایە چۆن قانونی خۆم تێک ئەدا هەڵقرچێ خاکی کوردستان گەرمەسێر لە ژێر ئاوا بێ. گەر دەسەڵاتی تۆم بوایە بەند و قەفەزم تێک ئەدا جێژوانی لاوێ سلول بێ دڵی لە گرژ و تاوا بێ. گەر دەسەڵاتی تۆم بوایە جەنەتم ئەکرد بە کەمپێک ئاوارەم تێ ئەکرد تا کەی ژینیان لە ناو قوڕاوا بێ. گەر دەسەڵاتی تۆم بوایە دروشم نەئەکرد کوردان کە خەڵقم کرد چۆن هەمیشە لە هەیت و هوت و ڕاوا بێ. مەڵێ ئاوارە من خوام و تۆ عەبدی ئامۆژگاری چی قەرارمان ڕۆژی ئاخیرەت با ڕۆحت لە ژێر ناو داوا بێ بە بوون و نەبوونی بوونت ملکەچی دەرگای ڕەحمەتم باوەڕی بڕوام بەتینە وجودت لەسەر چاوا بێ. دەست خۆش خاڵ عوسمان گیان. کاکە سامان گیان سوپاست دەکەم لە هۆڵەندەوە کە ئاوا دانیشتووی بەلای بەرنامەکەمانەوە. باسی ئەوە کرد کە خاڵ عوسمان دەنگی خۆشە بۆ شعر خوێندنەوە. خاڵ عوسمان خۆی شاعیرەکەشە، خۆی دانەری ئەو شعرانەیە، بەڵێ دەنگیشی زۆر خۆشە. خۆی دایمە هەمیشە وایە ئەو شاعیرانەی کە شعرەکان ئەنووسن ئەگەر تێبینی بکەن خۆشیان بە ئەدای خۆیان خۆشترە. من سە ساڵ شعری شاعیرە بخوێنمەوە ناتوانم ئەو حەقەی خۆی بەمێ کە خۆی دایناوە، چونکە ئەو هەڵێنجانی شعر هەروە ئاسان نییە. جاری وایە هەر شعرە بۆ بۆنەیەکی تایبەت دەوترێت. شعر هەیە بە گریانەوە دانراوە، شعر هەیە بۆ دایک دانراوە، خۆتان ئەزانن بە چ حەسرەتێکەوە. شعر هەیە بۆ خۆشەویستی دانراوە، خۆتان ئەزانن خۆشەویستی چەند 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 کارەساتە. خۆتان ئەزانن هەندێک شعر هەیە بۆ کۆچ و بۆ بۆ مەسەلەن بۆ کوردایەتی دانراوە، بۆ شەهید دانراوە، بۆ ئەنواع و ئەشکال شعر هەر هەر شعرە و بۆنەیەکی خۆی هەیە ئەوم لە خاڵە عوسمان نەپرسیوە بزانم ئەو هەر لە یەک بوارا شعر ئەنووسێ بەس خۆشەویستی نووسیوێتی یا شتی کۆمەڵایەتی یا شتی کوردایەتی و ئەو بابەتانە. وەڵا کاک جەزای بەڕێز من هەم شعری کۆمەڵایەتیم هەیە هەم نیشتمانیم هەیە هەم خۆشەویستی غەرامیاتم هەیە هەموو نەوعە شعرێکم هەیە هۆنراوەکانیشم ئەکسەریەتیان غەزەلن بەڵام لەگەڵ ئەویشا دووبەیتی و چوارینە و قەسیدە و هەیە قەسیدەی درێژ قەسیدەشم هەیە بەڵێ قەسیدە و هەیە ئەرەوەڵا. دەست خۆش دابان هۆمەر قەومی سڵاوتان لێ بێ سوپاس دەکەم کاک سامان کەریم مەڵە جوانە دەم خۆش مەجید زیرەک یەکەم دیوان و دوایین دیوانی شاعیر چییە و بە ناوی چییە ئەڵێ یەکەم دیوانت چییە و دوایین دیوانیشت چییە لە ناخی خۆیەوە لە دایک ئەبێ شعرەکان لە چەند بوارە شعری نووسیوە ئەمانەیان هەمووی پرسیار کردووە کاکە سامان و کاک مەجید ئەڵێ یەکەم دیوانی چییە دوایین چییە لە چ بوارێکشا شعری نووسیوە؟ من حاڵی حازر چوار دیوانم هەیە بەڵام لەگەڵ ئەوە بە چاپم نەگەیانون ئامادە بە چاپن. دوێنێ قسەیەکمان لێ کرد. دوێنێ قسەیەکمان من لێ حەزم کرد کردووە. باسی کەسایەتیەکی نیشتیمانپەروەرێ بۆ بکەم ئەم پۆستەرانەی لە پشتەوەی بینی پۆستەری شاعیران و نووسەران و ناوداران و ئەوەتا شاعیرەکانی ڕۆژهەڵاتی خۆشتانی زۆر تیایە و بەڵێ. و هەمووی ئەم کەسایەتیەکی نیشتیمانیە کە سەرۆکی دامەزراوەی کەریمی ئەلەکەیە بە ناوی دکتۆر تەها ڕەسوڵ ئەتوانم بڵێم بەقەدەر دە وەزارەتی ڕۆشنبیری لەسەر ئەرکی خۆی بەس کتێب و نامیلکەی شیعری بۆ شاعیرەکان لەسەر ئەرکی خۆی چاپ کردووە چەندین کتێب چەندین کۆڕ چەند جار یارمەتی ئەم دەزگای میدیایی یاوە چەندین دەزگای میدیای تر بۆ یادەکان بۆ بۆنەکان بۆ نەورۆز بۆ یادی سلێمانی بۆ هەرچی بۆنەکانە بۆ کاری خێرخوازی ئەم دکتۆر تەها ڕەسوڵە ئێمە ناومانەوە دکتۆری ئاوەدانی بۆچی ئاوەدانی ئەدەب و شیعر و ئەدەبیات. ئەدەبیات و شیعر یعنی ئەگەر بڵێم لە هەزاران کتێب تێپەڕیوە کە چاپی کردووە بە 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 نیسبەتی ئەم پۆستەرانەوە کە لێرەی بینیوە دیاری ئەوە ئەمە ناوی پرۆژەی یەک ملیۆن پۆستەرە یەک ملیۆن پۆستەری چاپ کردو لەسەر ئەرکی خۆی ئەمە دابەشەکا بەسەر قوتابخانەکانە بەسەر باخچەی ساوایانی مناڵانە ئەڵێ بۆیە هەر لە مناڵیەوە کە ئاوا سەیری پۆستەرەکە کا بزانێ ئەمە پیرەمێردی شاعیرە ئەمە خالید سەرکارە ئەمە ناسڕی ڕەزازیە ئەوەیان کەریم کابان ئەمە فڵان شاعیرەوە ئەو فەتانەی وەلیدی ئەڵێ بێ مناڵ کە گۆش بوو هەر لە سەرەتایی و بزانێ کێ هەبووە ئەوە هێدی شاعیرێکە خۆ دەزانی ئەم پیاوە نیشتیمان پەروەرە دڵنیا بە زۆر سوودی هەبوو بۆ شعر و بۆ ئەدەبیات و من سوپاس یەکەم لای خۆمەوە. منیش هەر لێرەوە زۆر زۆر سوپاس یەکەم بەش بە حاڵی خۆم لێرەوە مەمنونیم تەشەکوری لێ یەکەم ئەو هەساوە بەو زەحمەتە زۆرە مەعنای ئەوەیە ئەو ئینسانە گەورەیی خۆی بەجێ هانیوە. ئەرکێکی نیشتیمانی بەرامبەری نەتەوەکەی، پیاوێکی ئەوەندە دڵسۆزە ئەڵێ لەم بارودۆخەیا کە کوردستان زۆر لە قەیرانێکی گەورەیە نابێ ئەدەب و هونەرەکەی بوەستێت. زۆر ڕاستە. یانی ئەو سەرمایەدارێکی نیشتیمانیە سەرمایەکەی ئەخاتە خزمەتی ئەدەب و هونەرەوە باوەڕەکەی دەی سەدان پەیکەری دروست کردوە سەدان پەیکەر بۆ هونەرمەندان و بۆ شاعیران و بۆ ناوداران. یەکێکی وەکو مامۆستا قانع کە وەختێک فەوتی کرد ئیستا قەبرەکەی لە لەنگەدێیە کە مرد سێ 50 فلسی لە گیرفانیا بوو ئیسە دیوانە ئەسڵیەکەی ئەو هەر دەست ناکەوێت بە هیچ قیمەتێکیش. ئەوەنە مەعنا بەنرخە ئەونە بەنرخە بەڵێ. جا لێرە سەروەت و سەرمایەی ئەم دەورانی ئائیسە و دەورانی زوویش لە پارە تەواو نابێ لە بەرهەمی بەرهەمێکا تەواو بێ کە لە ئاخریا بمێنێتەوە. ئەوەی کە ئەمێنێتەوە ناوە ناوی جوان ناوە ناوەکە ئەمێنێ بەڵێ. شعرەکەی لەو بابە ئەڵێ ئەوەی کە ئەمێنێ تەنها ناوە بەڵێ. بۆ نموونە ئەوی کە ماوەتەوە سەیری ئەو هونەرمەندانە هەرگیز ناویان ون نابێت بەڵێ. ئەو شاعیرە گەورانە ئەو کەسە ناودارانە خاڵ عوسمان جان من هێدی هێدی من بە پارچە مۆسیقای خۆم لە خزمەتان بەشم تۆ ئیلهامە بۆ بێ شعرێکی ترمان بۆ بدۆزیتەوە لە شعرەکانت من لە خزمەتی گوێگران و بیسەران ئابم خۆشەویستانم ئەو ئەو کەسانەی بینەرمان نێسا لە تەلەڤزیۆنی گەڕیان هیوادارم کاتیش خۆش لەگەڵ ئەم بەرنامە تایبەتەیە بەسەر بەرن کە میوانداری شاعیری ناودار و شاعیری میللی کاک عوسمان ئاوارەمان کردووە لە ستۆدیۆی گەڕیان میدیا سامان کەریم ئەڵێ بیرۆکەیەکی زۆر جوان من دەست خۆشی لێ ئەکەم بۆ پۆستەرەکان ئەرەوەڵا کاکە سامان گیان ئەوەی دکتۆر تەها ڕەسوڵ کردوێتی بە ئەتوانم بڵێم بە سێ وەزارەت ناکرێ بەڕاستی یەک ملیۆن پۆستەر کاک سامان گیان بۆ هەموو ناوداران کاک سەڵاح ڕەشید سەڵاحی چایچی کاک سەڵاح کاک سەڵاحی دڵسۆزی ڕێبازەکەی حەسەن زیرەک و دڵسۆزی و ئەتوانم بڵێم گەلەریەکەی حەسەن زیرەک چاخانە نییە و شوێنێکی هونەریە کاک سەڵاحی. دڵسۆزی هونەرمەندان سڵاوتان لێبێ بەخێرهاتنی پێشمەرگەی دێرین شاعیر کاک عوسمان ئاوارە ئەکەم بەڕاستی جێگەی دەست خۆشیە کاک ئەوە زۆر کاک سوپاس سڵاو یەکەم زۆر سوپاس یەکەم منیش لێرەوە ڕێز و سڵاوم بۆیان هەیە بۆ هەموو برادەران. فەرموو. هۆنراوەیەک لە ژێر سەردێڕی شیعرەکانم. شیعرەکانم تانگ و تۆپ نین، تانگ و تۆپ شکێنن ئەمڕۆ. شیعرەکانم فڕۆکە نین، قەڵای بەزڕمێنن ئەمڕۆ. مووشەکی دوورهاوێژن و گڕکانی بەردەبارێنن. شیعرەکانم بانگدەرێکن هەست و هۆش جووڵێنن ئەمڕۆ. شعرەکانم وەک ترازووی قیاسن بۆ قورس و سووکی، یەک بە یەک سەنگی مەحەکن ئەگەر بمدوێنن ئەمڕۆ. شعرەکانم وەک باڵندەی هەڵەبجەی وێرانکراون، لە ناو خەردەلووسیان و لا ئەڕۆن و ئەخوێنن ئەمڕۆ. شیعرەکانم ئەو هەواڵە سامناکەی دایکی شەهیدن لە بەندیخانەوە بۆی دێ و بەڕوویا ئەپژێنن ئەمڕۆ. شیعرەکانم هەم فرمێسکن هەم جریوەن هەم دووکەڵن کە لەو دێهاتانەوە دێ وا ئەیان سووتێنن ئەمڕۆ. شارەکانم هەموو بەندن وەکو کوردی بەندکراوان بەڵام ئێستا وا هەلێکە و کەسەریان دەردێنن ئەمڕۆ شعرەکانم زمناکۆیە هەیبە سوڵتانە قەندیلە کە لە شاڵاوی بەعسیدا تۆتۆ و دڵشکێنن ئەمڕۆ. من نازانم بە چ زوانێک هاوار کەمە ئەم میللەتە کە بە یەک بڕوا و بە یەک دین یەکتری بدوێنن ئەمڕۆ ئاوارە وتەی ئەمەیە ئەگەر جێی بڕوایە لاتان کە دڵ و جەرگ و هەناوی بۆ تۆ پڕ لە خوێنن ئەمڕۆ. دەمت خۆش بێ. زۆر سوپاستان ئەکەم. دەست خۆش. ئەوەی کە من تێبینیم کرد زۆر جار ئیتر خۆت لە قەرەی نیشتیمانی شعرە نیشتیمانەکانە ئەیتەوە دەستخۆشی لێکەمەوە مایەی دەستخۆشیە سپاس دەکەم خاڵ عوسمان گیان سەڵاڕەشی جاری تر زۆر سپاس و زۆر بەخێراتنی کردووی کاکە ئەیوب بۆکانی ئەیوب حەبیب ئەیوب ئوستواری ژەنیاری بەتوانای کە ئێمە هەمیشە شانازی پێوەکەین سڵاو و ڕێزی بۆ ناردووی زۆر زۆر سپاسی کاکە ئەیوب گیانەکەم هەمیشە و هاوکارمان بووە لەم ئەم دەزگای میدیایی گەڕیانە کاک عوسمانەمامان داناوە بۆ خزمەتی ئەدەبیات و ڕۆشنبیری و گۆرانی و فەرهەنگی کوردی بۆی لەناو نەچێت بە پشتیوانی کۆمەڵێک کارمەندی خۆبەخش و ماندوونەناس و بێ مووچە و بێ پاداشت و بێ هیچ شتێک تەنها ئەمانەیە میللەتەکەمان ڕۆژە لە ڕۆژان لەم بارودۆخە ناهەموارەیە ئەم هونەرە لەناو نەچێت. منیش زۆر خۆشحاڵ بووین کە جەنابت هاتیتە ناو. منیش زۆر زۆر سوپاسی ئێوە ئەکەم بۆ ئەو زەحمەتە بۆ ئەو ئەرکە و ماندووبوونەتان دەستی برایەتیتان ئەگوشم زۆر سوپاستان ئەکەم. سوپاسی ئەو هاوڕێ بەڕێزانیشە ئەکەم کە نامەیان نووسیوە و بینەری ئەم بەرنامەن زۆر سوپاسیان ئەکەم. ئەوە کاکە مەجید زیرەک وەڵامی یایتەوە هونەرمەندی دێرین و دەنگخۆشی شاری کەلار و گەرمیان ئەڵا هەزار سڵاو لە خۆتان و بەرنامە جوانەکەتان دەستان خۆش بێت. زۆر سوپاسی بەڕێز یەکەم. زۆر سوپاس خاڵە عوسمان گیان شیعرەکان وەکو باسمان کرد جارێک تر ئەوە هیچ شیعرەکەی تایبەت بە ئاوارەیی نووسیبێتێ یا باشە هەندێک شاعیرە شعرەکانی خۆی من زۆر جار بەغیلی بە سەرۆت و سامانی کەس نابم بەس بەغیلی بۆ کەسانە بەم شعری خۆیان لەبەرە من ئەتوانم بڵێم خۆشم سی ساڵە شعر نووسم یەک شعری خۆم لەبەر نییە تۆ ئایا شعرێکی خۆتە لەبەر ئەگەر ئاوا بەسەن هیچ بەڵێ بەڵێ ئەرەوەڵا چونکە لە ئەو شعرانی کە لەبەرت بێ باشتر ئەدات بۆ کرێت چونکە کە من هەمیشە بە هاوڕێیەکم هەیە کاکە بورهان پێڵم ئەڵم کە دەقەکەوە لە بەردەستا بێ ناتوانانی خۆش دەری بڕی ئەترسی هەر سەیر وشەکان ئەگەڵی نۆک و غەڵەت بکەم بیخوێنمەوە شتێ بەڵام کە لەبەرت بوو وایە من دایمە ئەڵێم بەغیلی بەو کەسانە بم کە گۆرانی بێژن دەفتەری پێ نییە شعرەکەی پێ نییە دایمە هەمووی لەبەرە بەڵێ هەمووی لە سینەوە یەتە دەرەوە بە جوانی. بەڵێ. منیش چ شتێکی خۆتت لەبەرە کە پێشکەشمان بکەی کە منیش هاوکارە بم؟ پێویستە. منیش وە لە مەریوان بەڵێ. بەرانبەری خەسەخانەی تازە کەبابخانەم هەیە. زۆر باشە خۆشحاڵین. جا کەبابخانەکەم ڕووبەڕووی خەسەخانەکەیە ئەبینم یەکێک نەخۆش ئەبەنە ژوورە و یەکێک گەنە دەرە و هەمووی خەفەت و هەمووی بابەتی شعرە بابەتی شعرە منیش ئەم هۆنراوەیەم پێشکەشی بینەرانی بەڕێز ئەەکەم هیوادارم بەدڵیان بێ. وتومە ئەگەر پرسی لە ئەحواڵ و لەبارەی کار و فرمانم دوکانی کەبابیم هەیە ڕووبەڕووی بیمارسانم هەر کەس بە نەوعێ مەشغوڵە خەریکی کاروبارێکە ئەگەر ساتێ دڵم شاد بێ سەعاتێ چاو بە گریانم. شادی چرپانی بە گوێما وتی ئەگەر سەر بدەم لێت لای خەم و ئێش و ناسۆری دەست بەجێ ڕوو لە تاوانم ئەوا پاییز هات و لە وەختی پەڵە هەڵا برد ئیتر تازە چە ئەحتیاجی بە تاوی لەزمە بارانم ئاوارە لە مەیخانەی خەم کەیل و سەرمەست و مەسرورە ئەڵێ بۆچی مەساقی بێ پڕی کا جام و لێوانم زۆر سپاس دەم خۆش خاڵ عوسمان جان تۆ کاریگەری شعری کلاسیکە زۆر لەسەرە و لە پێنجوێنیشا چەند شاعیرێکی کلاسیکی زۆر بە ناودار هەبووە وەکو قانع و وەکو موفتی پێنجوێنی و بەڵێ تر نازم کەسی تر هەیە من نەزانم بەڵێ شاعیری تر هەبووە بێجگە لە موفتی کاک محەمەیشمان بووە محەمەی دەرویش حەمە ساڵە ئەویش بەڵام بەداخەوە نازانم شعرەکانی نەفەوتابن نازانم بە چاپیان نەگەیان بێ وابزانم وەڵایی من شاعیرێکی زۆر بەرز بووە. کاریگەری قانعی بەسەرەوە نییە هەست بکەیت؟ بەخوا من لەگەڵ وەک ئەو هەموو. شاعیری هەژاران بۆ زیاتر ئەو. زیاتر من کاریگەری مامۆستا حەزرەتی مامۆستا مەولەوی مامۆستا نالی. نالی بەسەر. ئەرێ وەڵا. ڕاستە. ناری نا نالی. ناری یا نالی؟ ناریمان هەیە کاکە حەمەی مەریوانییە نالیشمان هەیە خەڵکی خاک و خۆڵی خاک شارەزوور. زۆر شارەزوور تۆ ئەوەی ناریت حەزرەتی هی نالی مامۆستا نالی. تەواو. کە ئەڵێ نەمردم من ئەگەر ئەو جارە بێتەوە ئەوە مامۆستا نالیە. بەڵێ. باش خاڵە عوسمان جان دەستخۆشی لێکەم و خۆت ئەم بەرنامەی بۆ تۆ کراوەیە هەر قەسیدەیەکە ئامادە بێ ئێمە لە ستۆدیۆکانە ئەمانە هەمووی تۆمارەکەین و ڕۆژانە لە گەڕێ میدیا و پەخشەکرێتەوە جایتە لەبەرەوە هەچ شعرەکە ئامادە بێ مە خزمەت لە خزمەت ئابین و من ئەگەر هۆنراوەی ترت حازرە پێشکەشمان بکەی ئێمە چاومان دەکەین. زۆر سوپاستانەکەم. جا لەگەڵ ئەوە پێش ئەوەی کە بەیتێک شیعر پێشکەشی گوێگرانی بەڕێز و جەنابتان بکەم، من لەم 49 کۆچە کە عەرزم کردن لە بیدایەتی بەرنامەکە زۆر وەخت لە لوتکەی ئومێد زۆر تل بوومەتەوە. بەڵام دواتر هەر لە دوای هەموو کەوتنی هەستانەوەیەک. هەستانەوەیە وتوومە چەند جار لە لوتکەی ئومێد تل بوومۆ کۆڵم لێ نا و دووبارە چووم. ئەوە جوانترین پەیامە لەم دنیا چونکە خوای گەورە لە قورئانیشا فەرمێ دوای هەموو تەنگانەیەک هەر فەرحانەیەک هەیە دوای هەموو ناخۆشی و نەهامەتیەک هەر بەڵێ. تۆ هەر چەند ناڕەحەتی بچێژ دوای هەر ئەگەیتە دوو. بەڵێ لە قورئانیشا فەرموویەتی ان مع العسر یسرا. یسرا بێگومان. بەڵێ. لەبەرئەوە شعرەکەشمان پێشوو بکە گەر باسی ئەوانی تیایە. ئەمیشە شعرێک تەقریبەن بڵێم غەرامیاتە نیوەی نەبێتە شێوەی ئەوەی ئیلهامە شعر کە هات ناگەڕێتەوە. وتومە لە پیریدا خۆشەویستی بۆ تاوانە؟ ساغرویستی و مەیپەرستی بۆ تاوانە؟ بەوەی جامی جوانیم لە دەست کەوت و شکا، ڕەوتی ڕێگای ڕەوتی ڕێگا کەوتە سستی بۆ تاوانە؟ لە تاو ئازار پەنام بردووە بە مەیخانە، جا نازانم تاوێ مەستی بۆ تاوانە. دڵ ڕێ نادات بێتە ببمە مورید لای مامە شێخ، ئیتر لێرە سۆز و هەستی بۆ تاوانە. لەش بە بێهێز کپی گوێچکە و تارمایی چاو، تەمەن ئەچێ بەرەو شەستی بۆ تاوانە. سەر سپی بوو دڵ هەر سەوزە و دەروونیش سوور، ڕۆژێ لێی هەڵهات ئاڵای دەستم بۆ تاوانە. خاڵە عوسمان جان باسی پیشەکەت و نەخۆشخانەکە و کرد و ئەوەش کەرەسەیەکە بۆی کە شعرێ دایک بێ ئەی جار هەبووە مۆسیقا کارە تێ بکە گۆرانیشی ماملیە گۆرانیشی حەسەن زیرەک گۆرانیشی خالقی گۆرانیشی سەعدی ئەسغەر مەقامێک شتێک ڕای نەکێشاوی بۆی شعرێک؟ بەرە وەڵا بەرە وەڵا زۆر زۆر جا وەکو عومەر خەیامی نەیشاپوری شعرەکانی مامۆستا هەژار خوا لێخۆشبوو وەری گێڕاوە مامۆستا ینیش لێرە هەر وەری گێڕاوە ئەڵێ بەهار و گوڵزار لە گۆشەی ئاوێ پیاڵەیەک شەراب بە گۆشەی چاوێ هەرچەند ئەم قسەم زۆر ناشیرینە من لە جێی سەگ بم بەهەشتم ناوێ بەڵام ئێوارێ بێ و خالقیەک لێ بەیت و لە گوێ ئاوێکە دابنیشی زۆر شەرابەکەش هەر وەسیلە بوو شەرابیش هەر کەرەسەیە بوو بۆ لەدایکبوونی زۆر شعری شاعیرە کۆنەکان بەڕاستی هەندێکیان هەرچەند ئەو شاعیرانە سۆفی بوون یا هەندێکیان ئەم شاعیرانە عیرفانی بوون بەڵام هەر ئیلهامیان زۆر جار وشەی مەی ئەگەر ئەوان بە واتایەک تریش بەکاری بن شەرت نییە مەی خواردنەوە بێ بەڵام شەرت نییە ئەوان گەشتونەتە مەستیەک لەگەڵ خالقای بەڵێ گەشتون ئەوە بەڵێ ئەوە دیارە پێی گەشتون هەرەوەڵا هەموو کەسە پێی ناگەن جا وەکو باوەڕ مەحوی وەکو بەڵێ مەسەلەن نالی وەکو سالم ئەمانە هەموو پێی گەشتون بەڵێ هەرەوەڵا گەشتونەتەوە قۆناغە زۆریان شعرەکانیان عیرفانییە. من مۆسیقایەک ئێستا پێشکەشەکەم بزانم ئەمە هیچ بیر ناخاتەوە بۆ ساڵانی هەشتاکان کە لەبەر دەمی رادیۆکە دانیشتبووی ئەمە چ بەرنامەیەک بوو هیچت نایەنێتەوە بیر بۆی شعرێک من بۆ بخوێنیتەوە. هەوارگەی دڵان. هەوارگەی دڵان. بیرت نایەتەوە؟ بەڵێ مامۆستا خوا لێ خۆش بوو شکرڵای بابان. شکرڵای بابان و کەسێکی تریش هەبوو لە رادیۆی کرماشان ئەوە کێ بوو؟ هەر ئەویش وەک ئەو دەنگی وابوو ناوەکەیم لە فکر نییە. ئێواران لە دوای عەسر بەدواوە. بە دیار چرایەکی کزەوە کە کارەبامان بەڵێ مۆتریب وەرە دەستی من و دامانی وەفات بێ ئەیوت. بە کە بە هەزار حاڵ شەبەکەکەی هێنا. بەڵێ. گوێمان لەو شعرانە گرتووە. ئەرە وەڵا دانیشتین گوێمان لێ ئەگرت ئێمەش ئێستا گوێ لە جەناب دەگرین و هەمان مۆسیقات پێشکەش دەکەمەوە من. زۆر سوپاس دەکەم. ئەڵێ زەمانە گێژی دام و هەر نەکەوتم. شەو لایە لایەی بۆ کردم و من نەخەوتم. شەوی دڵڕەش گلێنەی چاوی گرتم، نەخەوتم هەر نەخەوتم هەر نەخەوتم. تیشکی جوانیم لە لووتکەی ژین بوو ئاوا، کۆتایی تەمەنە و نزیک بە مەوتم. ئوستادی ڕەزاتاڵ کە دایە دەستم، شەهادەی ئاخری ساڵ شەش و حەوتم. وتم بۆچی نزولم من لەسەر چوون لە جێی ڕاستی ڕێڕەوی لار و چەوتم چاهی ئاوی زوڵاڵم خستە زەینم لە بەدبەختیم خەریکی بیری نەوتم. لە عومری خۆم شادی نەبووە میوانم بە دەست جەور و جەفاوە کە نەسرەوتم ئەگەر پرسن هەواڵێ لە ئاوارە بۆ شادی چووم لە پەژارە هەڵکەوتم. دەمت خۆش بێ خاڵ عوسمان گیان. سەفین بەکری هونەرمەند دەڵێ دەستان خۆش بێت. ناسک کەریم ئەڵێ دەستان خۆش بێت سڵاوتان لێبێ خاڵ عوسمان گیان. زۆر سوپاسی هەموو لایەکیان چیت هەیە بە بە بیسەران و بینەرانی ڕادیۆی گەڕیانی بڵێ ڕادیۆی گەڕیان ئێستا بینرا و بیستراویشە تەلەڤزیۆنی گەڕیانیشە بەڵام ئێستا دەمان ڕاتوانێت ڕادیۆی گەڕیان پێشتر ئێمە ڕادیۆ بووین تا بۆ ماوەی سێ ساڵ ئەوە ساڵێکە سواز بەخوا بە جود و ماندووبوونی ئەم کارمەندە خۆبەخشانە بووین بە تەلەڤزیۆنیش لە هەموو کوردستانە هەیە. لەشتان ساغ بێ و ئیشەڵا سەربەرز و سەرکەوتوو بن هەمیشە. ئێمە هیچ هیوامان نەماوە کە عەزەی تۆ بین تەنها گەر خۆت دیاری بەرنامە شعرێکی لە شعرە دڵگیرەکانی خۆت دڵنشینەکانی خۆت ئەوی کە لای خۆت تایبەتمەندی زۆری هەیە یا هەر شتێکی ترت هەیە بە بیسەران و بینەرانی بڵێیت لەم لەم بەرنامە تایبەتەیە ئامۆژگاریەکت بۆ کەناڵەکە بۆ خەڵک بۆ بیسەران بۆ خۆشەویستان لەبارەی شعر و لەبارەی ئەو گەنجانە چی بکەن باشە لە شعرا ئێستا؟ وەڵا من پێشەکی سوپاسی جەنابتان ئەکەم هیلاک بوون بە من و زەحمەتان کێشا زۆر سوپاسی بینەران و بیسەرانیش ئەکەم زۆر سوپاسی زەحمەتکێشانی پشتی کامێرا ئەکەم سوپاسیان ئەکەم دەستیان خۆش بێت ڕێز و سڵاوم هەیە لێرەوە بۆ هەموو ئەدەبدۆست و هونەردۆست و شعر و شاعیری شاعیرە جوان جوان نووسەکان زۆر سپاسی هەموو لایەکەکەم لە پاژەویشە من حەز ئەەکەم یەک شتی بچکۆلە هەیە لە ڕووی نەسیحەتۆ نەڵێم لە ڕووی ئەوە بیڵێم کە بەڵێ داوا ئەکەم لە گۆرانیوێژە بەڕێزەکان کە گۆرانی ئەڵێن لە کاتی گۆرانی وتنەکانیانە پێش دەست پێکردنی گۆرانیەکانیان شعری شاعیرەکان بە تەواوەتی بخوێنە و ناوی شاعیرەکانیش ببەن لەبەرەوەی نەفەوتێت. زۆر دەست خۆش بێ بەڕاستی زۆر جا من ئەوم وتووە زۆر جار شاعیر فەوتاوە مۆسیقەکانیش فەوتاون زۆر جا هونەرمەندەکە کە خۆی ماشەڵا بێ بە ئەستێرەی تر هەتا گەر لە دیمانێکشا بێت باسی شاعیرەکە ناکە و باسی ئەوەش ناکە چی ئەم مۆسیقایی بۆ داناوە چی ئاوازەکەی بۆ داناوە بەڵێ من خۆمم بەسەر هاتووە چەند ئاوازم بۆ چەند کەس داناوە هەر باسیشی ناکاتەوە جا ناوی کەسی تیا نابەم لێرە گۆرانیوێژێکمان گۆرانێکی وتووە کە مامۆستا نالی حەزرەتی مامۆستا نالی فەرموویەتی ئەڵێ دووخی شمشێر، ئەو بە نووکی شمشێر شعرەکەی ناو بردووە. ئەوە خۆی ئەڵێ دووخی؟ بەڵێ ئەڵێ دووخی شمشێر، ئەو بە نووکی شمشێر ناوی بردووە. حەز ئەکەم لە شیعرەکانا کە ئەیخوێنۆ دەقیق دەق بە دەقی شیعرەکە زۆر بخوێنم. مشکلە بە یەک کەلیمە ئەگۆڕێ، بە یەک وشە. بەڵێ. بە یەک نوختە ئەگۆڕێ. ئەرەوەڵا. بەهەرحاڵ من زۆر خۆشحاڵ بووم ئەگەر شیعرێکمان بۆ ئامادە کەی بۆ دیاری بەرنامە من لای خۆمەوە سوپاسی ئەو بینەر و بیسەرانە ئەکەم تا ئێستا بە دیارمانەوە بوون گوێبیستمان بوون لە رادیۆ لە تەلەڤیزیۆن لە social media چاوی یەک بەیەکتان ماچ ئەکەم سوپاسی کاک عوسمان ئەکەم کاک عوسمان ئاوارە کە ئێستا لە شارە جوانەکەی مەریوان نیشتەجێ و ئەو کوڕی کوردستانە ئیتر مەریوان بێ ڕۆژهەڵات بێ باشوور بێ. زۆر سپاسیان ئەکەم. من سپاسی ئەکەم سپاسی کاک بوران و کاک دیاری و هاوکارانم ئەکەم. منیش هەر سپاسی کاک بوران و من کاک هیچم دیاری نەماوە ئەکەم. لەگەڵ شیعرە جوانەکەی کاک عوسمان کە دیاری بەرنامەیە دوای ئەوە ماڵاواییتان لێکەم لای خۆمەوە ماڵتان ئاوا بێ خواتان لەگەڵ کاک عوسمانیش ئەگەر هەر شتێکی ماوە لەگەڵ شیعرەکەی پێشکەشتان بکا سپاسی ئەکەم. ئەم هۆنراوەیە پێشکەش بە هەموو ئینسانەکان ئەەکەم هەموو خۆشەویستان ئەەکەم کە لەسەر تەمەن ئەڕوات ئەو تەمەنە ئینسان هەوڵ بات لە پشتی خۆیەوە جێپێیەک جێ بێڵێت و بە جوانیش بەڕێی کات. ژین میوانە جوان بەڕێی کا هەتا ئەڕوا لە چاو ون بوو جارێکی تر نایەتە دوا. باخی تەمەن سەمەردار بێ نەک بێ سەمەر. بە سەروەتت لە پێستی خۆت مەچۆرە دەر. شڕە پەڕۆی بەرپێکەوتووی خۆ بە زلزان مەڕۆ مەڕۆ وەسانێکە لە ڕێی ژیان. چاوت کەرۆ کەشتی تەمەن لە لێوارە. خراپ ناڵێت ئا لەم پەندە ئەم ئاوارە. زۆر سوپاستان ئەکەم. دەست خۆش سوپاس دەکەم. ئەم کۆتایی شیعرە دەست.